بە مۆزەخانە کۆنترین ئوتێلی شاری سلێمانییە کە لە 932 بنیاد نراوە. لە دوای 2006 کە شوێنەواری سلێمانی ئەم مڵکەی کڕیەوە لە 2012 نۆژەن کرایەوە لەسەر بودجەی تایبەتی پارێزگای سلێمانی. لە 2015 کە نۆژەنەکەی تەواو بوو، ئێمە بە کتابێکی ڕەسمی وەکو ڕێکخراوی بوژانەوەی کەلەپووری کورد ئەم شوێنەمان وەگردووە و دوای ڕەزامەندی حکومەتی هەرێم و لایەن دەپێوەنددارەکان و بەڕێوەبەرایەتی شوێنەواری سلێمانی و شوێنەواری هەرێم ئەم شوێنەمان کردووە بە مۆزەخانەیەکی کەلەپووری کە ئەم شتانەی لێرە نمایش کراون ئەم بابەتانە هەموو مۆرکی کوردین و یادەوەری باو باپیرانمانن کە بۆیان جێهێشتووین ئێمەش ئاشنایان کەین بە نەوەی نوێ. ئەمە لە سیستمی وینسکۆ داخڵ بووە ئەم شوێنە کۆنترین ئوتێلی شاری سلێمانییە هەر بە ناوی فەرەحەوە داخڵ بووە. فەرەحش زۆر لە ماڵە کوردیەکان لە ژنە قەیمەکان ئەگەر شتێکی خۆش بوایە ئەیو ئەک بە فەرەحیت بێت ئەمە وانای مانای ئەوە نییە فەرەحە عەرەبیەکە بێت یعنی ئەمە فەرقی زۆرە ئەمە بزوێنی کورتی تایە گە تۆ دیقەت بی فەرەح یعنی مانا عەرەبیەکەی نییە بەڵام ئێمە ئێستا کاریگەری زۆری خەڵکی ڕۆشنبیرانی خەمخۆری کەلەپورمان لەسرە ئاماژەی زۆر هەیە لە چەند ڕۆژنامەیەکە داوای ئەویان لێکردوین یعنی ڕوونکردنەوەیان کردووە ئێمەش بڕیارمان ناوە لە ئایندەیەکی نزیکە ناوی ئەم مۆزەخانەیە گۆڕین بە مۆزەخانی کەلەپوری کورد. ئەم قورعانە پیرۆزەمان هەیە ئەمە مێژوەکەی بۆ 250 تا 45 ساڵ لەمەوە پێشەگەڕێتەوە خۆشببختانە ئەمە نووسەرەکەی کوردە بەڵام کۆمەڵێ مامۆستای ئایینی خەمخۆر و هیلاک و مانوو بۆ کەلتوور و کەلەپوور و دەستنووسەکانی کوردستان، بەڵام لە سا 85 پشتڕاست بۆتەوە کە موئەلیفەکەی کوردە، بن حاجی شارەزوورە پێم وابێت، بەڵام ئێستا لە مناقەشەین، بەڵام ئەوە پشتڕاست بۆتەوە کە لە کوردستانا نووسراوە، لەبەرئەوە لە سەحیفەی شەست و پێنجەما، لاپەڕەی شەست و پێنجەم، ئەم قورئانە پیرۆزە حاشیەیەکی بەسەرەوەیە نووسراوی کوردییە، کە لە کاتی خۆی نووسیویانەتەوە بە هێمایەکی بچووک ئەڵێن فڵان کەسی کوڕی فڵان کەس لە هەورامان لە دایک بووە ئەمەش جێی ئومێدە کە لەم مۆزەخانەی ئێمە پاراستومانە ئەم بەرچاوگەیەمان هەیە لێرە ئیشی جوولەکە کۆنەکانی شاری سلێمانیە واتا لە سەدەی نۆزدەیا دروست کراوە عایلەی ڕەفایل هەبوون لە سلێمانی ئەمە بەرچاوگەیەکە و هێمای یەمای داودی پێوەیە واتە ئەستێرەی داودی پێوەیە بەنرخترین و بەهاترین پارچە لەم مۆزەخانەیە ئەم پارچەیە ئیشی جوولەکانی شاری سلێمانیە ڕەمزی خۆیانی پێوەیە و بۆ خەڵکی خۆیان دروست کردووە ئەجا ئەم بنەماڵەیە ئێستا کە ڕۆشنەتەوە بۆ ئیسرائیل لە ئورشەلیم شارێکیان دروست کردووە یان لادێیەکیان ناو ناوە سلێمانی. خۆشبەختانە ئەم پارچانەی کە لێرە نمایش کراون هی هەر چوار پارچەی کوردستانی تایە یعنی بە جێی ئومێدەوە بۆ نمونە ئێمە دەستنووسمان هەیە لە سنەوە بەمان هاتووە فەرشمان هەیە لە عەفرین دروست کراوە دەستنووسیکەمان هەیە لە قامیشلۆ نووسراوە هەمانە لە کفری یعنی هی هەموو ناوچەکانی کوردستانمان کۆکردووەتەوە خۆشببختانە ئەمە سەروەریەکی گەورەیە کە میلەتەکەی ئێمەش میلەتێکی زنون میلەتێکی ڕۆشنبیرن ئێمەش ئەتوانین لە ڕێی ئەمەوە بە نەوەی نوێ و بە دنیای دەرەوەی بناسێنین کە میللەتی کوردش هیچی کەمتر نییە لە میللەتەکانی کە، بەڵام بە داخەوە و دوای ئەم هەموو شەڕ و ماڵ وێرانکەریەی کە ڕووی کردۆتە میللەتەکەمان نەمانتوانیوە لەم مەجالەیە بەڵام خۆشبەختانە ئێستا زەمینە لەبارە و وڵاتی ئێمە ئارامە ئێمە لە 2015 بڕیارمان ناوە ئەم وەزەخانەیە دروست کرێت ئەم وەزەخانەیەش نە حکومیە نە حزبیە ڕێکخراوی بوژانەوەی کەلەپوری کورد لەسەر خەمخۆری کۆمەڵێک خەڵکی خەمخۆر و کەلەپور خۆشەویستی وڵاتەکەمان ئەم شوێنەمان بنیاد ناوە. لێرە بابەتێکی گرنگمان هەیە پولەکەی شێخی نەمرە، ئەم پولە مێژوەکەی گەڕێتەوە بۆ 108 ساڵ پێش ئێستا، لە 1919 ئینگلیزەکان کە لەگەڵ شێخی نەمرا دانشن بڕیارێن دەوڵەتێکی کوردی دروست کەن بە ناوی حکومە الکردستان الجنوبی، یەکەم شت کە بۆ شێخ مەحموودیان دروست کرد پولێک بوو بە ناوی حکومە الکردستان الجنوبی، سێ نەوعی هەبووە ئەم پولە، یەک عانەی هەبووە، پێنج عانەی هەبوو، هەشت عانەی هەبووە، وەک باج و خەراج و ڕسومات بەڵگەیەکی حاشاهەڵنەگری دەوڵەتەکەی بەکارهێناوە کە شێخ مارفی دانساز بۆی دروست کردووە، ڕۆشتووە لە ڕووسیاوە قاڵبەکەی هێناوە، 500 ڕوپیەی ئەو زەمانی تێچووە، شێخی نەمر خەنجەری خەنجەرەکەی خۆی کردووەتەوە بۆ ئەم پڕۆژەیەی فرۆشتووە. بۆی ئەمەنە خەمخۆری میللەتەکەی بووە ئاواتی ئەوە بووە کە دەوڵەتێک دروست کرێ لە سلێمانی قەرار بوو دەوڵەتەکە دروست کرێ بە ناوی حکومەت الکوردستانی جنوبی حکومەتی هەرێم هیچ ئاوڕێکی لە ئێمە نەداوەتەوە و ئەم بابەتی کەلەپوریەی زۆر پشت گوێ خستووە، بڕوا بکە هەتا پاکردنەوە بەیانیان خۆم یەم سەر جامخانەکان ئەسڕمەوە، ڕێکخراوێکین مانگی یەک ملیۆن مەسرەفمان هەیە لەم بارە نە نەبارەیە، ئەم شوێنەشیان ناوە بە ئێمە، سەرەڕای ئەوەش ساڵی ملیۆنێک و دووسە هەزار لە ئێمە وەرەگرن ئەمە جێی نیگەرانیە، وەک خۆتان ئەبینن ئەم مۆزەخانەی ئێمە دەرگای واڵایە لە یانزەی بەیانی تا پێنجی ئێوارە بە خۆبەخش هەموو کەسێ بۆی هەیە بێ سەردانی ئەم مۆزەخانەیە بکات چی بیانی بێت چی خەڵکی ناوخۆمان بێ واتا بێ بەرامبەرە ئەم مۆزەخانەیە، هەدەف و ئامانجی ئەوەش ئەمەیە کە خەڵک ئاشنا بێ بە کەلتوور و کەلەپووری نەتەوەکەمان. لێرەیا پارچەیەکی گرنگترمان هەیە دوای ئەوەی کە لەگەڵ چەند زانایەکی شوێنەوارناس و مۆزەخانەی لۆڤەر و چەند خەڵکێکی خەمخۆر پشتڕاست بۆوە ئەم پارچە گەورەیە کەمەربەنە هی سپای بابانە سپای بابان کە لە کوردستان لە قەڵاچۆلان یەنە شاری سلێمانی ئیمارەتێکیان هەبوو و بە هەچ هۆیەکەوە هاتنەتە سلێمانی ئەمە سپاکە کە لە دەرەوە ئاوا بەم شێوەی من وەستاوە کەوایەکی کوردی لەبەرا بووە ئەمەی لە سەروو کەواکەوە بەستووە ئەمەش هێمای چییە؟ بۆچی ئەمەی بەستووە؟ ئەمە هێمایەکی ئەوەیە کە عەزەمەتی سپاکە دەرخات، گورجوگۆڵی سەربازەکەی بەر دەرگا دەرخات. ئەمە لە زیو دروست کراوە، عەیاری پێنسەتە، واتا زیوی 100% نییە. خۆشبەختانە ئەم پارچەیە لە دوای پرۆسەوە ئێمەش ئەممان بە پارەیەکی مادی کەم کڕیوەتە و هێناومانە لێرە پاراستومانە و ئەم بابەتانەی کەش وەکو کەمەرە و هەیاسە هەر ئەمەش ئیشی جولەکە کۆنەکانی شاری سلێمانین. بریتیش مۆزیۆم هاتن، مۆزەخانەی لۆڤەر هاتوون، جامیعەکانی ڕیجن هاتوون، زۆر جامیعەکانی کە هاتوون سەرسامی خۆیان دەربڕیوە بەم مۆزەخانەیە لەبەرەوە وەک پێم وتی تاکە ڕێکخراوین لە شەرق الاوسەدا لە خۆرهەڵاتی ناوەڕاستە ئێمە تاکە ڕێکخراوین موافەقەی ئەوەمان بۆ کراوە مۆزەخانەی کەلەپوری دروست کەین ئیشەڵا لە دوای ئێمە ئەمە بێتە ڕێچکەیەک چۆن لە وڵاتی ئەسینا 3200 مۆزەخانە هەیە لە ڕۆما 6000 مۆزەخانە هەیە ئەکرێ وڵاتەکەی ئێمەش 10000 مۆزەخانەی تیا بێ بەیانی کە سەعات دە یەم یانزە دەرگای ئێراکەمەوە ئێستا مەگەر تۆزێکیکە گوێم لە بانگەکە بێت بزانم کە سەعات چوارە یان چوار و چارەگە یان سێ و نیوە ئەمەنە مرتاحم وەک ماڵی خۆمان زۆر زۆر زیاترم پێ خۆشترە کە لێرە سەر یەم بۆ ئێرە ڕۆژانە کاتی خۆم لێرە دەوامەکەم بەسەرە بوو.